جوانترین و گەرموگەشتین سلااوەکانتان پێشکەش بینەرانی خۆشەویستی تەلەڤیزیۆنی کۆمەڵا لەگەڵتانم بۆ پێشکەشکردنی گەشتی هەواڵەکانی ڕۆژی یەکشەممە سەرەتا سەردێری چەند هەواڵ. خۆپیشاندانی کوردانی ئەمریکا لە بەردەم کۆشکی سپی، بەڕێوچوونی چالاکی ژینگەی لە شاری بانا، ڕێپێوانی گەورەی ئاوارەکانی عەفرین دژ بە دەوڵەتی تورکیا، چالاکی ئازادیخوازان بۆ پشتیوانی لە بەندکراوانی مەحکوم بە ئێعدام، بەشداری بەرینی لایەنگرانی کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێران لە کارزاری دژ بە ئێعدام، خۆپیشاندانی لایەنگرانی فلستین لە چەند وڵاتی جیهان، درێژی هەواڵەکان. خۆپیشاندانی کوردانی ئەمریکا لە بەردەم کۆشکی سپی ڕۆژی شەممە 30 بەفرانبەر کوردانی دانیشتووی ئەمریکا لە بەردەم کۆشکی سپی کۆبوونەوە هێرشەکانی کۆماری ئیسلامی بۆ سەر هەرێمی کوردستانیان بەتوندی شەرمەزار کرد. بەپێی ئەو بانگەوازەی لا ڕۆژانی ڕابردوو بڵاوکرابووەوە بڕیار بوو ڕۆژی شەممە لا وڵاتانی ئوروپایی و ئەمریکا کوردانی چاراوگە دژ بە هێرشەکانی کۆماری ئیسلامی بۆ سەر هەرێمی کوردستان خۆپیشاندان بکەن. هەر بەو بۆنەوە کوردانی دانیشتووی وڵاتانی ئەڵمان، هۆلاند، فەرەنسا، دانمارک، سوید، نۆروێژ، بلژیک لە بەردەم سەفارەتخانەکانی کۆماری ئیسلامی و کوردانی ئەمریکا لە بەردەم کۆشکی سپی کۆبوونەوە خوازیاری ڕاگررتنی هێرشەکانی سوپای پاسداران بۆ سەر هەرێمی کوردستان و کاردانەوەی توندی کۆمەلگای جیهانی لە ئاست جنایەتەکانی ئەو ڕژیمە بوون. بەڕێوچوونی چالاکی ژینگەیی لە شاری بانا ڕۆژی شەممە 30 بەفرانباری 1402 هەتاوی کۆمەڵێک لە ژینگەدۆستانی شاری بانا لە چیاکانی دەوروبەری ئەو شارە چالاکی ژینگەییان ئەنجامدا. بەپێی راپۆرتەکان ژینگە پارێزانی بانا با مەبەستی ڕێزگرتن لە یادی شاخەوانانی گیانبەخکرووی گروپی کاویانی نەغەدە و بوژانەوەی دارستانەکانی ئەو شارە دەیان نمام و دنکی بەڕوویان لە چیاکانی دەوروبەری ئەو شارەدا چاند. کوژران و برینداربوونی 4 کۆڵبەر لە سنوورەکانی بانە و نەوسود ڕۆژی شەممە 30 بەفرانبار بەهۆی تەقەی ڕاستەوخۆی سەرکوتگەرانی کۆماری ئیسلامی بۆ سەر کۆڵبەران کۆڵبەرێک لە سنووری نەوسود بە ناوی سادق میرزایی گیانی لەدەستا و 2 کۆڵبەری دیکەش بریندار بوون. لە سنووری بانش کۆڵبەرێکی خەڵکی سەقەز بە ناوی مهراب بە سەختی بریندارکرا. بەپێی راپۆرتی کۆڵبەر نیوز شەوی شەممە کۆمەڵی کۆڵبەر لە سنووری نەوسود کەوتونەتە بۆسەی هێزەکانی ڕژیم و ڕاستەوخۆ تەقەیان لێکراوە. لە کامی ئەو هێرشەدا کۆڵبەرێکی خەڵکی جوانڕۆ بە ناوی سادق میرزایی تەمەەن 30 ساڵ خێزاندار و باوکی 2 منداڵ گیانی لەدەستا و 2 کۆڵبەری دیکە کە ناسناوەیان ئاشکرا نەکراوە بریندار بوون. لەلایەکی دیکەوە بەیانی ڕۆژی شەممە کۆڵبەرێکی خەڵکی سەقز بە ناوی مهراب پاشنا و نادیار بە تەقەی هێزەکانی ڕژیم بە سەختی بریندار بوو. لە هەواڵێکی دیکەدا هێزە سنووریەکانی عێراق لە سەرحەدی نەوسود کۆڵبەرێکیان دەست بەسەر و سەریان تاشیوە و دەستیان بەسەر مۆبایلەکانیان گرتووە. دەست بەسەرکردنی هاوڵاتیەک لە شاری نەغەدا ڕۆژی هەینی 29 بەفرانبار هێزەکانی ئیدارەی ئیتلاعاتی ڕژیم لە شاری نەغەدا هاوڵاتیەکیان بە ناوی ئازاد بەندەری دەست بەسەر کرد. بەپێی زانیاریەکان هێزە ئینتزامیەکانی نەغەدا بەبێ بەڵگەی قەزایی هەڵیان کوتاوەتە سەر ماڵی ئازاد بەندەری و ئەو شارۆمەندەیان بە توندوتیژیەوە دەست بەسەر کردووە. تا کاتی داڕۆشتنی ئەم هەواڵە هیچ زانیاریەک لەسەر هۆکاری بەندکران و شوێنی ڕاگیرانی ئازاد لە بەردەستانیە. ڕێپێوانی گەورەی ئاوارەکانی عەفرین دژ بە دەوڵەتی تورکیا ڕۆژی شەممە 30 بەفرانبار و هاوکار لەگەڵ سەرڕۆژی داگیرکردنی شاری عەفرین لەلایەن دەوڵەتی تورکیا هەزاران شارۆمەندی ئاوارەی عەفرین لە کانتۆنی شەهبا خۆپیشاندانیان کرد. 20 ژانوێی ساڵی 2018 ئەرتشی تورکیا و گروپی ئیسلامگەرەکانی سەر بە وڵاتە هێرشیان کرد سەر عەفرین و بەهۆیەوە هەزاران دانیشتووی ئەو شارە ئاوارەی ناوچەکانی دیکە بوون. سەدان کەس گیانیان لەدەستا و سەدانی دیکەش دەست بەسەر و ئەشکەنجە و ئازادران. هەروەها بەدەیان ژن و کچی کورد لەلایەن تۆرۆریستانی تەحریری ئەل-شامی سەر بە تورکیا ڕفێندران و بەشێکیان چارە نووسیان نادیارە. هاوکار لەگەڵ سەرڕۆژی داگیرکردنی عەفرین خەڵکی شارە جۆراوجۆرەکانی ڕۆژاوای کوردستان دژ بە تورکیا خۆپیشاندانیان کرد و ڕۆژی ڕابردووش ئاوارەکانی عەفرین لە کانتونی شەهبا ڕۆژانە سەر شەقام و خوازیاری چوونە دەرەوەی داگیرکەران و گەڕانەوە بۆ سەر ماڵ و حاڵیان بوون.
چالاکی ئازادی خوازان بۆ پشتیوانی لە بەندکراوانی محکوم بە ئێعدام. ڕۆژی شەماسی بەفرانبار کشان و کوڕانی ئازادی خواز لە شارەکانی ڕەشت، مەشهەد و تەورێز بۆ پشتیوانی لە بەندکراوانی محکوم بە ئێعدام چالاکیان ئەنجامدا. بەپێی ئەو وێنەوەی دوانەی بەدەستمان گەشتووە کچان و کوڕانی ئازادی خواز و بەرابەری تەڵا بە بڵاوکردنەوەی تراکت، کێشانی گرافیتی و نووسینی دروشم لە نێو شاری ڕەشت، زانکۆی فێردۆسی مەشهەد و کۆڵانەکانی تەورێز، سەپاندنی سزای ئێعدام بەسەر 12 بەندکراوی سیاسی و بیرمەندیان محکوم کرد و پشتیوانی خۆیان لە پژمان فاتحی، محسن مەزلوم، وەفا ئازەربەر و محەممەد فەرامەرزی ڕاگەیاند. قوربانی بوونی 7 کرێکار بەهۆی نەبوونی ئیمنی شوێنی کار. ڕۆژی شەماسی بەفرانبار 4 کرێکار لە شارەکانی سمنان، ئەردەل و تەورێز بەهۆی ڕووداوی کارەوە گیانیان لەدەستا و 3 کرێکاری دیکەش بریندار بوون. بەپێی راپۆرتەکان لە ئەنجامی تەقینەوە و ئاگرگرتنی کارخانەی نەساجی سمنان 2 کرێکار گیانیان لەدەستا و 3 کرێکاری دیکەش بریندار بوون. لە شاری تەورێز کرێکارێکی شارەداری بەهۆی ڕووداوی هاتۆچۆ بە سەختی بریندار و پاش گواستنەوە بۆ نەخۆشخانە گیانی لەدەستا. لەلایەکی دیکەوە کرێکارێکی معدەن لە شارستانی ئەردەلی سەر بە پارێزگای چوارمەحەل و بەختیاری بەهۆی داڕمانی معدەن گیانی لەدەستاوە. لە سێدارەدانی بەندکراوێک لە زیندانی زاهدان و ئەگەری لە سێدارەدانی 2 بەندکراوی دیکە. بەیانی شەماسی بەفرانبار حکمی ئێعدامی بەندکراوێکی بەلوچ بە ناوی حەسەن گۆرگیچ لە زیندانی زاهدان جێبەجێکرا و 2 بەندکراوی دیکە بەناوەکانی محەممەد زەینەدینی و ئەتهەم ناڕووی مەترسی لە سێدارەدانیان لەسرە. بەپێی راپۆرتەکان حەسەن گۆرگیچ لە ساڵی 99 هەتاویەوە بە تۆمەتی کوشتنی بانقەست دەست بەسەر و دواتر بە ئێعدام محکوم کرا. بەیانی ڕۆژی شەما حکمی ئێعدامی ئەو بەندکراوە لە زیندانی ناوەندی زاهدان جێبەجێکرا. لەلایەکی دیکەوە 2 بەندکراوی بەلوچ بەناوەکانی محەممەد زەینەدینی و ئەتهەم ناڕۆیی بە تۆمەتی شەڕی چەکداری لەگەڵ سوپای پاسداران بە ئێعدام محکوم کراون و ئەگەری هەیە لە ڕۆژانی داهاتوودا لە سێدارە بدرێن. ئەو 2 بەندکراوە بێتاوان و ئەو هێرشبەرانەی لەگەڵ سوپای پاسداران پێکدادانیان هەبووە لە کاتی شەڕدا کوژراون. بەڵام ئیتلاعاتی سوپای پاسداران ئەو 2 شارۆمەندە بەلوچەی بە ئێعدام محکوم کردووە، لە حاڵێکدا هەموو تاوانەکانیان ڕەت کردووە. گیان لەدەستانی 3 معەلم لە شاری لۆردەگان. دوای نیوەڕۆی ڕۆژی شەماسی بەفرانبار 3 معەلم لە کاتی گەڕانەوە لە مەدرسە بەهۆی ڕووداوی هاتۆچۆ لە شارستانی لۆردەگانی سەر بە پارێزگای چوارمەحەل و بەختیاری گیانیان لەدەستا. بەپێی زانیاریەکان ئەو 3 معەلمە کە بۆ وتنەوەی وانە بە قوتابیانی 2 مەدرسە لە گوندەکانی جەوانمەرد و ئالۆنی سەر بە شارستانی لۆردەگان ڕۆیشت بوون، لە کاتی گەڕانەوە تووشی ڕووداوی هاتۆچۆ بوون و گیانیان لەدەستاوە. دابینەکردنی ئیمکانات بۆ قوتابیان و مامۆستایانی وانەبێژ ژیانیانی خسۆتە مەترسی و ساڵانە چەندین قوتابی و معەلم بەهۆی نائستانداربوونی ڕێگەوبان و ئۆتۆمبیلی بەرهەمی نێوخۆ دەبنە قوربانی. بەشداری بەرینی لایەنگرانی کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێران لە کارزاری دژ بە ئێعدام. بەپێی هەواڵی گەیشتوو ڕۆژی سی بەفرانبار لایەنگرانی کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێران لە وڵاتی سوید پەیوەست بە کارزاری دژ بە ئێعدام بوون. بەپێی ئەو راپۆرتانەی بەدەستمان گەیشتووە، لایەنگرانی کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێران هاوڕێ لەگەڵ چالاکانی سیاسی، ئازادی خوازان و حزبەکانی دیکە لە شارەکانی گۆتێنبێرگ، یۆتۆبۆری و ستۆکۆڵم بە بەدەستەوەگرتنی پلاکارد و وێنەی بەندکراوانی محکوم بە ئێعدام خوازیاری ڕاگررتنی حکمی ئێعدام و کاردانەوەی توندی کۆمەلگای جیهانی لە ئاژنایەتەکانی کۆماری ئیسلامی بوون. خۆپیشاندانی لایەنگرانی فلستین لە چەند وڵاتی جیهان. ڕۆژی شەماسی بەفرانبار لایەنگرانی فلستین و دژبەرانی شەڕ لە وڵاتانی ئیسپانیا، دانمارک، فەرانسە و ئیسرائیل دژ بە دەوڵەتی ڕاستگەرای نەتەنیاهۆ خۆپیشاندانیان کرد. بەپێی راپۆرتەکان بنەماڵەی دیلەکانی دەستی حەماس و دژبەرانی شەڕ لە ئیسرائیل لە بەردەم ماڵی نەتانیاهۆ کۆبوونەتەوە، خوازیاری ئازادی ئازیزانیان بوون. هەروەها لە بارسلۆنای ئیسپانیا لایەنگرانی فلستین لە ڕێپێوانێکی گەورەدا خوازیاری ڕاگررتنی شەڕ و حمایەتی کۆمەلگای جیهانی لە سکاڵای ئەفریقای جنوبی دژی ئیسرائیل بوون. لە کۆپنهاگی دانمارک دژبەرانی شەڕ خوازیاری ئاگربەستی هەمیشەیی بوون و لە پاریسی فەرانسە دژبەرانی شەڕ ڕێپێوانێکی گەورەیان لە ژێناوی پاریس تا برۆکسێل بەڕێخست و خوازیاری ڕاگررتنی شەڕ و گەیاندنی یارمەتی مرۆیی بە خەڵکی فلستین بوون.
دووە هەواڵمان سەبارەتە بە خۆپیشاندانی بەرگری لە دموکراسی لە چەند شاری ئاڵمان. دژبەرانی فاشیزم ڕۆژی شەماسی بەفرانبار بۆ چەندمین ڕۆژی بەردەوام لە چەند شاری ئاڵمان ڕۆژانە سەرشەقام و دژ بە هاوپەیمانی ڕاستڕەوەکان و نێئۆفاشیستەکانی ئەو وڵاتە خۆپیشاندانیان کرد. بەپێی راپۆرتەکان هەزاران کەس لە شارەکانی هانۆفێر، فڕانکفۆرت، بێرلین و کۆڵ بە دروشمی بەرگری لە دیموکراسی خۆپیشاندانیان کرد و دژایەتی خۆیان لەگەڵ سەڵهەردانی دووبارەی فاشیزم و بڕیاریان بۆ دەرکردنی پەنابەرانی بیانی لە وڵاتە دەربڕی. شانی باسەکە لە ڕۆژانی ڕابردوو زۆربەی شارەکانی ئاڵمان گۆڕەپانی ناڕزایەتی دژ بە فاشیسمی نێبوو و لایەنگرانی کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێرانیش لەو ئاکسیۆنانە بەشدار بوون. هەواڵەکانتان پێشکەشکرا هەر شاد و بەختەوەرش.